سەروم ئەو کاتە کە ئەو ئافرەتە بەر بوو هاتۆ ئێمە ناوی عەجاجمان نەزانی هەتا ئەو ئافرەتە هات و قسەی بۆ کردین وتی ئەوەی نەشێوە ئەوەی تەعدایە لە ئێمە کریا بە هەموو شێوەکانیوە لە برسێتی لە لێدان ئەوی فەرقی ئافرەت و پیاو و مناڵ نەبووە لە لێدان و برسێتی و تەعداکردن ئەو ئافرەتە وتی من زۆر تەعدام لێ کریا حتا تەعدای بۆ من ناشێت لە تەلەڤزیۆنەکە باسی بکەم تەعدای ناموسی وەلحاسڵ غەدرێ زۆر گەورەمان لێگرەوە هیوادارم هەر شکات کردن و سجن کردن نێ و عیدام کردن نەوێ بەلکو بە جینۆساید ناسان جینۆسایدی گەلەکەمان بە جینۆساید بناسن و کۆتایی بەم مەسەلە بێ و قڵاکەش بڕوخێن زۆر سپاس قەڵاکە بڕوخێنرێ بۆ؟ بیڕوخێ حەزەکەم بڕوخێ قڵای نامەرد بڕوخێ باشە من زۆر شتەزانم قڵا ڕوخیا ئیتر پاڵ داتە کوێ هام قڵا بۆتە دەلیلێ بۆ هەموو کەس هەر کەسە گرون لێوەن لێ شوعەکانیان لێ کوشت حەفتا تەلەبەی سلێمانی و گەرمیان و کچان برد لێ کوشتیان بۆیە ئەو قڵا برمێ بە شوێنی کوشتنی کورد بووەوە بەڵێ عربیش عربیش هاتیا من عرب لام شکاتی کرد ئەڵێ ئێمە ئێوە زۆرترتان لە ئێمە کوژایی ئێمە لە ناو عەرزەکانمانە کەسوکارەکەمانەوە بەرچاوە کوشت و کردیانە ژێر خۆڵۆ بەس ئێوە دوور و نەتان دێ وتی ئێمە بە چاوی خۆمان بینیمان زۆر سپاستانەکەم.